سڵاوتان لێبێت. بەرنامەی ئەمجارەی دەرووندروستی تایبەتە بە ململانێ و دەمەقاڵێی باوان کە چ جۆرە کاریگەرییەک لەسەر مناڵ دائەنێت بە تایبەتی لە کاتی ئێستەیە کە شایەتحاڵی توندوتیژیەکەیە و لە کاتی گەورەی و درێژخایەنە لە کەسایەتی ئەم مناڵەیا چ گۆڕانکاریەک دروست دەبێت؟ بینەرمان بن. بوونی دەمەقاڵێ و نەگونجان لە گفتوگۆیا ئاساییە کاتێ لە نێوان باوانا ڕوو ئەیات، بەڵام کاتێک توندوتیژی لێ ئەکەوێتەوە و سوکایەتی پێکردن دروست ئەبێ لە دەمەقاڵێکەیا، کۆمەڵێک کاریگەری دەروونی زۆر قورس لەسەر مناڵ دائەنێ کاتێ شایەتحاڵی بن، یەکێک لەو کاریگەریانەی کە هەیەتی هەمیشە ئەم مناڵە هەست بە تەنگەژە ئەکات، هەست بە فشارێکی زۆر ئەکات و هەست بە نائارامی ئەکات لەو ژینگەیەی کە تیایەتی و خۆی بە بەشێک لەو شەڕ و دەمەقاڵێیە ئەزانێ و پێی وایە کە خەتای ئەمە بۆیە باوان بەم جۆرە مامەڵە ئەکەن لەگەڵ یەکتریا. یەکێک لە کاریگەرییەکانی تر ئەوەیە کە مناڵ ناڕاستەوخۆ لایەنگیری باوکی یاخود لایەنگیری دایکی ئەگرێ بەپێی ئەو بیرکردنەوەی لەو کاتەیا ئەیبێ، هەنێک جار دایکی بە قوربانی ئەبینێ، هەنێک جار باوکی لەسەر حەق ئەبینێ کە ئەمە وای لێ ئەکات فیکرەیەک و بنەمایەکی جێگیری نەبێت بۆی بگەڕێتەوە بۆی کاتێک کە لە گەورەییا کۆمەڵێک بیرۆکەی بۆ دروست ئەبێ نازانێ لەگەڵ کێیا گفتوگۆی لەبارەوە بکات. یەکێک لە کاریگەرییەکانی تر کە لەو کاتەیا ڕووئەیا هەستکردنیەتی بە تەنیایی چونکە هەست ئەکات هیچ کام لە باوان پاڵپشتی ئەم ناکەن و ئەو هەستە ئارامیەی پێ نابەخشن و بەداخەوە یەکێکی تر لە ئەو کاریگەریانەی کە دروست ئەبێت ئەم مناڵە هەوڵ ئەیا لە دەرەوەی خێزانەکەیا کەسێکی تر بدۆزێتەوە بۆی وابەستەی بێت زۆر جار هەر لە خێزانی گەورەیا لە ناو مام و خاڵا کەسێک ئەدۆزێتەوە زۆر جار وابەستەیی بۆ مامۆستایەک بۆ دروست ئەبێ یان هەندێک جار لە قۆناغی گەورەترا وابەستەییەکی زۆری بۆ هاوڕێکانی دروست ئەبێت چونکە تا ڕادەیەک هەست بە ئەمنیەت و ئارامی ئەکا لەگەڵیان. بینین و بیستنی ئەو شەڕ و ململانێیەی کە لە نێوان باوانە ڕوو ئەیات کاریگەری دەروونی لەسەر مناڵ دائەنێت، بەشێک لە کاریگەرییەکان کورتخایەنە کە لە ژیانی ئەو کاتەیا دەرئەکەوێت، بەڵام بەشێک لە کاریگەرییەکان درێژخایەنە و بۆ ژیانی داهاتووی کەسەکە زیانی ئەبێت، بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز سامان کەریممان کردووە کە بەڕێزیان دەروونناسی کلینیکین. بەخێر بێیت. زۆر سوپاس بۆ ئێوە. بینین و بیستنی ئەم شەڕ و دەمەقاڵێیەی کە لە نێوان باوانا ڕوو ئەیا چ کاریگەرییەک دائەنێ؟ چونکە بەشێکی خەڵک پێی وایە کە ئەم مناڵە گەورە بێ و بیری ئەچێتەوە. بەڵێ خۆی وەک لە بیدایەتا ئاماژەتان پێدا ئەم تاسیرانە ئەم کاریگەریانە یەکێکیان کورتخایەن یەکێکیان درێژخایەنە. بابەتی درێژخایەنەکەی ئەتوانین بڵێن هەتا ئەو کەسە تەمەنی هەیە بۆی ئەمێنێتەوە بۆ ماوەیە بڵێن لە کورتخایەنەکانە ئێمە ئەتوانین باس لەوە بکەین بۆ نمونە ئەم مناڵە کە ئەو شەڕە ئەبینێ ئەو گرژیە ئەبینێ ئەو ئاڵۆزیە ئەبینێ تووشی دڵەڕاوکێ بێ تووشی قەلەقیە بێ هەنێک جار مناڵ دانی خوار تەمەنی خوێندنگە هەست بە تاوانەکەن هەست بە گوناهەکەن و ئەزان ئەم کێشەیە کێشەی ئەوانە ئەوان ئەو کێشەیان ناوەتەوە ئەوان ئەو خەتابارن لەم بابەتەیا. کێشەیەک کە بڵێن زیاترە لە مناڵانی پێش چوونی مەکتەبە ئەوەیە کە ئەمان ناتوان بە زمانی خۆیان قسە بکەن، ناتوانن بە زمان ئەو شتەی کە هەست دەکەن دەری بڕن. لەبەر ئەوە کێشەکانیان زۆر گەورەتر دەبێتەوە، لەبەر ئەوە کێشەکانیان وای لێدێ کە بۆ نموونە خەویان تێگەیات، خواردنیان تێگەیات، دایمە دڵەڕاوکێیان هەیە، قەلەقن، ترسیان هەیە دایمە. ئەمە ئەو نیشانانە، ئەو نیش ئەو بڵێین تەئسیرە کورتخایەنانەن کە هەیە. بەس لە درێژخایەنیشا بۆ نموونە ئێستا لە مناڵانی بڵێین لە تەمەنی مەکتەبە تەئسیر لەسەر خوێندنیان ئەکات، تەئسیر لەسەر پەیوەندییان لەگەڵ خەڵکی ترا ئەکات و هەنێک جار ئەو مناڵە گۆشەگیر ئەبێت لە مەکتەب، بە هیچ شێوەیە لەگەڵ کەسی ترا ناگەڕێ. بۆ؟ لەبەر ئەوەی کە لەو خێزانەیە کە بووە، لەو کۆمەڵ لە کۆمەڵگا بچووکەکەیە کە پێی ئەڵێن خێزان، بووە نەیزانیوە چۆن پەیوەندی دروست کا لەبەر ئەوەی ئاگای لێ بووە یانی نموونە و الگویەکی جوانی نەبووە بۆ پەیوەندی کردنی دوو کەس بەیەکەوە لەبەرئەوە ئەنی ناتوانێ بڵێین ئەمە کورتخایەنە و دوای مناڵەکە لە بیری ئەچێتەوە نا تەنانەت کە گەورە بوو ئەو مناڵە تووشی هەنێک حاڵەت دەبێت حاڵەتەکان چین لە دوو حاڵەتە خۆی بینێتەوە لە بابەتی پەیوەندی کردنە یەکێکیان ئەوەیە کە ئەم مناڵە زۆر زۆر وابەستەی دەوروبەری ئەبێت، زۆر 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 هۆگری دەوروبەری ئەبێت و هیچ هەریمێکی شەخسی بۆ خۆی نییە، لەبەر ئەوەی کە ئەو موحیبەت و پەیوەندی و خۆشەویستیەی کە ئەبیا لە مناڵیا بیبینیایە نەیبینیوە، لە دەرەوەی خێزان ئەیەوێ بیبینێت و ئەمە هەتا گەورەبوونیش بۆی ئەمێنێتەوە. حاڵەتێکی تر ئەوەیە کە ئەم کەسە ڕقی لە دەوروبەرە دایما، یانی ئەکەوێتە حاڵەتێکەوە کە بە هیچ شێوەیەک پەیوەندی دروست ناکا، ڕەشبینییەکی لا دروست دەبێت، چونکە ئەو کەسانەی کە یەکەم کەس یەکەم جار لەگەڵیانا ئاشنا بوو، یەکەم کۆمەڵگای بووە کە مەسەلەن بچێتە ناو بڵێن یەکەم کۆمەڵگای کە پێڵێن خێزان ویستێتی بچێتە ناویەوە. سەرکەوتوو نەبووە تیایا پەیوەندییەکان، یانی کەواتە ئەم ناتوانێت سیقە و باوەڕ بە کەسی تر بکات، لەبەرئەوە دوورەپەرێزی ئەکات، لەگەڵ پەیوەندییەکی زۆر زۆر کەمی هەیە، لە بابەتی کۆمەڵایەتیا تێکەڵبوونێکی زۆر زۆر کەمی هەیە. کە باس لەم بابەتە ئەکرێ بەشێکی زۆری خەڵکی ئەڵێن ئێمەش بە مناڵی شەڕی دایک و باوکمان بینیوە، یانی کاریگەری نییە، ئێمە چۆن ئەڵێن نکۆڵی کردنێکمان هەیە لە بوونی ئەو کاریگەریانەی کە لە ڕووی دەروونییەوە دائەنرێت، بەڵام ئەکرێ ئەمە بەپێی جۆری شەڕ و توندوتیژیەکەی کە ئەنجام دراوە بگۆڕێت لە کەسەکەیا. ئایا جۆری ئەو شەڕ و دەمەقاڵێ و توندوتیژیەی کە هەیەتی ئەگۆڕێ ئەو کاریگەریە دەروونیەی کە لەسەر مناڵەکە دایئەنێت؟ خۆی ئێمە باسی یەک شت دەکەین وەختێ باسی دەمەقاڵێیەکە وەختێ باسی موناقەشە لەناو خێزانا ئەکەین خۆ موناقەشە لەوانەیە هەنێ جار پێویستە بەڕاستی زەروورە بۆ ئەوەی تۆ خێزانەکە پەیوەندیەکی باشتریان بێ بەیەکەوە. هەر دەمەقاڵە هەموو کات خراپ نییە بەس ئەگەر بێت و لە ئاستێکی باش و لە ڕادەیەکا بێت کە چۆن ئەڵێت دروستکەر بێت یانی باشکەر بێت یانی باشکەری پەیوەندیەکان بێت نەک ئەوەی بکەوێتە بابەتی تەشهیر و سوکایەتی پێکردن و قسە پێوتن و شکاندن و ئەمانە لە حاڵەتێکا کە بێتە ئەم حاڵەتەوە بەپێی تەمەن و بەپێی ڕەگەزی مناڵەکەیش تەنانەت ئەگۆڕێت یانی ئەم ئەم تەئسیرانە کە لەسەر مناڵ یەکات یەکی بۆ نمونە ئێستا بەپێی توێژینەوەکان دەرکەوتووە کچان باشتر لەگەڵ ئەو حاڵەتەیا ئەتوان خۆیان بگونجێنن لەبەرئەوەی کچان زووتر دنیایەکی تەخەیولیان بۆ دروست دەبێت زووتر بڵێن بابەتی زمانەوانیان زووتر ئەکەوێتە ئیشەوە ئەتوان باشتر ئەم قسانە دەربڕن باشتر ئەتانی پێیان عەیب نییە گریان پێیان عەیب نییە ئەم حاڵەتان بە تایبەتی لە تەمەنە گەورەترەکانە بەس لە کوڕانە کە ئەیخەنە ناوخۆیانە زیاتر تەئسیرێکی خراپتر تەئسیری خراپتر کاریگەری خراپتری لەسەریان هەیە. هەنێک جاریش بەداخەوە ئەو ململانێ و شەڕێ کە هەیە بە تایبەتی گەر لێدان و توندوتیژی تیابێ مناڵەکانیش بەر ئەکەون چونکە مناڵ لایەنگیری ئەکا لە یەکێک لە باوان جاری وایە ئەو توڕەی و بێزاری کە دایک و باوکێتی بە مناڵەکەیا ئەیڕژێت ئەمەش دیسان ئەتوانین بڵێن دوو جار کاریگەری دەروونی لەسەر مناڵەکە دائەنێ. پرسیارێکی تر کە هەیە پەیوەندی ئەمە بە بونیادی کەسێتی کەسەکەوە بۆ نمونە چ نەوعە کەسێتیەکی لێ دەرەچێت لە داهاتوە باست لەوە کرد کە ڕقیان لە خەڵک ئەبێتەوە چۆن ئەم ڕقە دروست دەبێت یان چ نەوعە کەسێتیەک لە کەسەکەیە دروست دەبێت کۆمەڵایەتی ئەبێت ڕقاوی ئەبێت هەستیار ئەبێت ئایا ئەمە کاریگەری هەیە؟ زۆر بابەتێکی جوانت کردەوە ئێستا ئێمە دوو نوع کەسایەتیمان هەیە کە بەڕاستی پەیوەندیان ڕێک بەم شێوازی ژیانی عایلەوە هەیە بڵێن خێزانەوە هەیە یەکێکیان کەسایەتی دوورە پەرێز باشە ئەم کەسایەتی دوورە پەرێزە هەر بە عام ینی ڕەشبینە بەرامبەر بە هەموو کەس هەست دەکات پێویستی بە کەس نییە هەست دەکا هیچ پێویست ناکات لەگەڵ کەسا پەیوەندی بکات یعنی هیچ ئەوەی نییە ئەمە تەئسیری خێزانە بۆ نموونە تەئسیری خێزانە کە ئەم کارەی کردووە کە ئەم کەسە پەیوەندی لەگەڵ هیچ کەسێکا دروست نەکات و بەرامبەر بە هەموو کەس ڕەشبین بێ. بابەتەکەی تر شێوازی کەسایەتی بڵێین هۆگرە هۆگریەکی زۆر زۆر کە باسمان کرد تێکەڵاوێکی زۆر زۆر بەس ئەم تێکەڵاویە چۆنە خۆ تێکەڵاوی خۆی کێشەی نییە بەڵام کێشەکەمان ئەوەیە کە ئەم کەسە هیچ شتێکی لە خۆی نییە ئیتر تەنانەت ڕەنگی جلەکەی ئەبێت تۆ هەڵیبژێری لەبەر ئەوەی ئەونە وابەستەت بووە ئەونە هۆگرت بووە ناوێرێت کارێ بکا کە تۆ دڵت بێشێ وازانێ بە بچووکترین شت تۆ دڵ دێشێ و ئەڕۆی بەجێی ئەهێڵی وەکو وەکو دایک و باوکی فعلا ویستم ئەوە بڵێم وەکو دایک و باوکی تۆیش بەجێی ئەهێڵی تۆیش ئەڕۆی جا ئەڵێ ئەڵێ کە شەڕ و ئاژاوە دروست دەبێ سەن جیابوونەوە یا شەڕ و ئاژاوە دروست دەبێ سێ پرسیاری سەرەکی لای مناڵ دروست دەبێ یەکێک لەوانە ئایا من تاوانبارم؟ یەکێک لەوانە ئایا بەجێمەهێڵن؟ سێ کەس هەیە هەڵمگرێتەوە ئاگای لێم بێت؟ ئەمانە کاریگەریی زۆر زۆر گەورەیان هەیە لەسەر دروستبوونی ئەو جۆرە کەسایەتیانە بۆیە بەڕاستی ئەوەی کە بوترێ نەخەیر تەئسیر نامێنێ و تەواو لەگەڵ گەورەییان نامێنێ نەخەیر وا نییە یانی تەئسیری زۆر زۆر گەورەیە تەنانەت هەر ئەم مناڵانە لە گەورەییا لەوانەیە ئەمە یانی ئەگەرێکە لەوانەیە عەینی شت عەینی ئەزموونیان بێتەوە لە خێزانداری و لە هاوسەرداریا لەوانەیە ئەسڵەن بترسن لە پرۆسەی هاوسەرگیری چونکە پرۆسەیەکی ئەزموونێکی ناسەرکەوتوویان بینیوە بە مناڵی ئازاریان گەشتووە لەو پرۆسەیە. لە توێژینەوەیەکدا کە لە گۆڤاری Child Development لە ساڵی 2013 بڵاوکراوەتەوە، دەرکەوتووە مناڵانەی کە شایەتحاڵی شەڕ و توندوتیژی باوانیانن، زیاتر لە مناڵانی دیکە گرفتی هەست و سۆز و تەرکیزیان بۆ دروست دەبێت، جگە لە کەمی نمرەی خوێندن و حەزنەکردن بە خوێندنگە. یەکێک لەو گرفتانەی تر کە ڕووبەڕوویان ئەبێتەوە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانیانە یانی. چۆن ئەم خۆ بە کەمزانینەی کە بۆیان دروست ئەبێت، چونکە لە یەکێک لە توێژینەوەکانا دەرکەوتووە پەیوەندییەکی زۆر هەیە بە کەم نرخاندنی خودەوە، یانی ئەو مناڵە دائیمەن هەڵسەنگاندنی نەرێنی و خراپی هەیە بۆ خودی خۆی، ئەمە چۆن ڕەنگەیاتەوە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان؟ ئایا ئەتوانین بڵێین لەو وابەستە بوونە زۆرەیایە یان ئەکرێ شتی تر لە ڕەفتاریا ڕەنگ باتەوە بە منە توندوتیژی بۆ نمونە مەسەلەن زیان گەیاندن بە کەسانی تر؟ زۆر جار کە ئێمە باس لە ئەو شەڕ و قڕانە ئەکەین باس لەوە ئەکەین کە مناڵەکان بەرەکەون فعلا یانی تۆ کە مناڵێک بەرەکەوێت لە شەڕ لە لایەنەکەیە ڕێک ئەو مناڵش دەچێت لە چکۆلەتر لە خۆیە لەو کەسەی کە ئەڵێن هیچیشی نەکردووە بەڵام ئەو ڕقی خۆی بەسەر ئەوە ئەڕێژێت تێگەی لێرەیە ئەتوانین بڵێین ئێمە خەریکین وردە وردە کەسایەتێکی anti social دروست دەکەین کەسایەتێکی دژە کۆمەڵگا دروست دەکەین لەبەر ئەوەی ئەم کەسە بەبێ هیچ هۆکارێک بەبێ هیچ کێشەیە کە خۆی بووبێتی خۆشی تەنانەت هۆکارەکەی نازانێت لێی دراوە تێگەی چیەکات ئەوێ حەق بکاتەوە ئەوێت یاری ئەو بڵێن حەقی خۆی بکاتەوە بەس ناتوانێت قوتی بەسەر ئەوەی ترا ناشکێت کە لێی یاوە بێ هیچ هۆکارێک دێت لەوەی خوارتر خۆیان لە کاتێکیشا کە گەورە ئەبێت چونکە ئەو کۆمەڵگای لە پیدایەتا لە عایلەکەیەوە بینیوە لە خێزانەکەیەوە بینیوە کەواتە دایما ڕق و حەقدێکی بەرامبەر بە کۆمەڵگا ئەبێت ئەمەیە کە ئەو شتە دروست دەکات کە ئەو کەسە پێڵێن کە دژە کۆمەڵگایە لەبەر ئەوەی کە دایمەن ئەیەوێ حەق لە کۆمەڵگا بکاتەوە هەست دەکات یانی کۆمەڵگا ئەو شتێک کە ئەو پێویستی بۆ نەیاوەتێ کەواتە ئەم بۆی هەیە بە هەموو جۆرێک بەرامبەر کۆمەڵگا و ئەندامانی کۆمەڵگا توندوتیژی بنوێنێت. و زۆر جاریش ڕقیان بەرامبەر ئەو کەسانە ئەبێت کە لە خێزانێکی ئارامان بەڵێ بەڵێ پێی ناخۆش ئەبێ کە بۆ ئەو ئەو بارودۆخەی هەیە کە بۆ من نیمە. ئەخیر پرسیارمان ئەوەیە کە پێشنیاری بەڕێزتان نەوەکو پرسیار پێشنیار بۆ کۆمەڵگای ئێمە چونکە هێشتا بەشێکی زۆری دایک و باوکەکان بەلایانەوە ئاساییە لەبەر چاوی مناڵەکانا شەڕ و دەمەقاڵێیان هەبێت، چونکە ئەم وردەکاری و زانیاریە دەروونیەیان لەلایان نییە یاخود خەڵک باسی ناکا، ئایا چۆن گفتوگۆیان هەبێت، چۆن شەڕ و دەمەقاڵێکانیان بە شێوازێک بە ئەنجام بگەیەنن کە هیچ نەبێ ئاگاداری باری دەروونی مناڵەکان بن؟ هەر وەکو لە بیدایەتا باسم کرد یانی بە کورتی ئیشارەتێکم پێدا. تۆ لە ماڵێکا موستەحیلە دوو کەس بەیەکەوە بژین و هەموو شتێکیان وەکو یەک وابێ کەواتە ئەسڵەن ئەمە بەیەکەوە ناژین کەواتە تێگە یان کەواتە ئەم خێزانە ئەم هینا هیچ ململانێیەکی تیا نییە بەس ئێمە ئەڵێین کە کاتێک دەمقاڵێ دروست دەبێت کێشە دروست دەبێت بە تایبەتی ئەگەر مناڵەکە تەمەنی خوار تەمەنی مەکتەبەوەیە بۆ کێشانی کە بۆی دروست دەبێت ئەگەر دەمەقاڵە شتەکە بینێ باشتر وایە بچیتە ژوورێکی ترەوە ئەو دەمەقاڵەیە بکەن بچنە شوێنێکی تر لەبەر چاوی ئەوان نەبێت بەس ئەگەر هەر مەجالی تیا نەو مەجالی تیا نییە باشتر وایە دەمەقاڵەیە گەر لەبەر چاوی ئەویشا ئەکرێت بە شێوازێکی زۆر هێمنانە ئارام مەنتقی مناقەشەیەک نیقاشێکی مەنتقی بێت کە ئەم دوو کەسە بەیەکەوە ئەیکەن تەنانەت لەوانەیە مناڵەکەت لێشی فێر بێ ئیستفادەشی لێ بکات یانی ئەمە زۆر زۆر گرنگە کە تۆ بتوانی ئەو شێوازە فێری مناڵەکە بکەی. حاڵەتێکی تر هەیە کە ئێمە بتوانین ئەم ئەم بابەتەی تیا جێ بکەینەوە ئەوەیە کە تۆ بە هیچ شێوەیەک نەی هەوڵ بەی کە مناڵەکەت لایەنی دایک بگرێ یا باوک بگرێ بۆ نمونە نەچی بۆ لای مناڵەکەت بڵێی خەتای من نییە خەتای باوکتە باوکت ئاوا و ئاوا و ئاوا یا خەتای بەعەکسەوە تێگەی لەبەرئەوەی ئەم مناڵە سەرلێشێوانێکی تیا دروست دەبێت نازانێت پشتی کام لا بگرێت و پشتی هەر لایەک بگرێت بەپێی ئەو پشتگیرییە کۆمەڵێک خەلەئی بۆ دروست دەبێت کۆمەڵێک بۆشایی بۆ دروست دەبێت پشتی دایکی بگرێت سوپێر یانی super hero یەکی لێو نەبێت یانی کەسێکی لێو نەبێت قارەمانێکی لێو نەبێت کە باوکە کە فێری ئەکات لە کاتی تەنگانەیا چۆن فریای خۆی کەوێ و متمانە بە خۆی ئەیاتێ ئەگەر لایەنی باوکیشی بگرێت تەنانەت کۆمەڵێ شتی تری بۆ دروست دەبێت کە بێ بێ سۆز و میهرەبانێکی سۆز و میهرەبانێکی بەڵێ دایکی لێ لێ دوورەکەوێتەوە بۆ نمونە لە ماڵەکەیا هەن بەیەکەوە ئەژین بەس تازە ئەم باوکی لەبەر چاو کەوتووە چونکە دایکی وتوێتی نا باوکت ئاوایە و ئاوایە ئاوا زوڵمم لێ ئەکا ئۆ ئۆ ئاکا تەنانەت باسی ئەوە ئەکا ئەڵێ ئەگەر بێت و دوو کەس جیاش ببنەوە لە یەک بە هیچ شێوەیەک مەڵێ باوکت وا باوکت وا یا دایکت وا ئێمە من و باوکت زۆر زۆر بەیەکەوە باش بووین کێشەمان بەس بڕیارماندا کە بەیەکەوە نەژین بەڵام هەردووکمان ئەمە زۆر گرنگە هەردووکمان تۆمان زۆر زۆر خۆشەوێت هاوبەشن بەیەکەوە هەردووکمان تۆمان زۆر خۆشەوێت وەکو یەک تۆمان خۆشەوێت وا ئەگەر مەسەلەن یەک بینینەکی هەفتەییە دوای نەخەن لە کاتی خۆیا بێت ئەمانە زۆر زۆر ئەمە بۆ دوای جیابوونەوە بەڵام لە کاتی بوونی دەمەقاڵێکەیە بزەبت ئەمە زۆر موهیمە بە داخەوە هەنێک جار خودی دایک و باوکەکان مناڵەکە ئەکەن بە ناوبژیوان لە شەڕەکەیا قوربانی لەو شەڕەیە بە تایبەتی ئەگەر بێت و لە تەمەنی دوانزە سیانزە ساڵ بێ زۆر سوپاس بۆ بەڕێزتان ئەرکت کێشا سوپاس بۆ زانیاریەکان بینەرمان بن بەردەوام بین. شایەتحاڵبوونی مناڵ بەو توندوتیژیەی کە لەناو خێزانا ئەنجام ئەدرێت و باوان پێکدادانیان ئەبێ لەگەڵ یەکتریا ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە کۆمەڵێک گرفت و نەخۆشی دەروونییەوە و بە تایبەتی لە نەخۆشی خەمۆکی، گروپی نەخۆشیەکانی دڵەڕاوکێ و هەروەها لە گەورەیی و درێژخایەنە پەیوەندیەکی زۆری هەیە بە بەکارهێنانی مادە هۆشبەرەکان و بە گشتی تێڕوانینێکی نەرێنی کە ئەم مناڵانە بۆ ژیان ئەیانبێت جگە لەو کاریگەریەی کە لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکانە لە گەورەییا لەسەر کەسەکە دایئەنێت. بوونی دەمەقاڵێ و ململانێ کە لە نێوان باوانە ڕووئەدات کاریگەری لەسەر ژیانی کۆمەڵایەتی مناڵ دائەنێت بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز ڕێباز عەلیمان کردووە کە توێژەری کۆمەڵایەتین. بەخێر بێی کاک ڕێباز. سڵاو لەگەڵ سپاس. ئەمەوێ باس لەوە بکەی کە بۆچی هێشتا لە کلتوری ئێمەیە ینی زۆر شتێکی نائاسایی نییە گەر لە بەرچاوی مناڵە دایک و باوکەکە شەڕ و پێکدادانیان هەبێ قسەی ناشرینیان هەبێت ئایا ئەمە لە ڕووی کۆمەڵایەتیەوە چ لێکدانەوەیەک هەڵەگرێت؟ سپاس. ڕاستە خۆی شتێکی زۆر نائاسایە ئەبێ نەبێت. ئەگەر هەشبێ ئەبێ نەهێڵین لەبەرچاو منداڵەکانمان هەندێک کێشە بوونی کێشە لە نێوان دایک و باوکە شتێکی نۆرماڵ چاوەڕوان کراوە پەیوەندی بە کللتورەوە نییە بەس ئایا تاوەکو چەند ئەو کێشان بە بەرچاوی منداڵەکانمانەوە دەرئەخەین هێڵین کار لەسەر منداڵەکانمان کە پەیوەندی بە کللتورەوە هەیە وەکو باسی کرد کللتوری کۆمەڵگای کوردی حاڵەتێکە یانی تا ئاستێکی زۆر ئەمە بەلایان و ئاساییە ئەمە دەرخەر هۆکارەکە ئەوەی بە تێگەیشتنی ئێمە ئەم شتە مێژووکی درێژی هەیە کە ئەم دایک و باوکە کە ئێستا بە بەرچاو منداڵەکانیانەوە هەندێک کێشە ئەمێن ڕفتارەکەن باوانی ئەوانیش باوانی ئەوانی پێشتریش ئەم شتە هەبووە کە شتێک پێشتر لە بەرچاوی خۆی کرابێت ئێستا ئاسانترە ئەتوانێ ئاسایی وەرەگری هەستەکە بەشێکە لە ژیان ڕاستی کەمتر باسی ئەوە ئەکەن کە لەبەر چاوی مناڵە ئەم شتە نەکەن زیاتر ئەڵێن سوکایەتی بە یەکتری مەکەن ینی کەمتر لە ئامۆژگاری و مەجلیسەکانی کە هەیە ینی مناڵ لەبەر چاو ئەگیرێت تەنانەت لە دادگاکانیشە ینی کەمتر ئەو کاریگەرییە دەروونی کۆمەڵایەتی مناڵ لەبەر چاو ئەگیرێت. خۆی قوربانیەکە بە پلەی یەکەم منداڵەکەیە. لە ناو خێزانەکە دایکەکە ئەتوانێ ئەگەر بۆ نمونە باوکەکە ئەتوانێ ئەگەر ئەم شەڕ و کێشەی کە ڕوویە ئەتوانێ بیر لە قۆناغێکی نوێ دەرفەتێکی لێ لە ژیان بکاتەوە بەس منداڵەکە نازانێت دوولەت ئەبێ ئایا لای باوکی بێ لای دایکی بێ ئایا چارەنووسی چی پێ ئەبێت بۆیە قوربانیەکە منداڵەکەیە زۆر جار بزەبت هەستەکەین کەسی گەورەکان تەداخلی ئەم کێشە ئەکەن ئەڵێن باسی دایک و باوکێ منداڵەکە لەبەرچاو ناگرن بەڵام خۆشبەختانە ئیسە ئەبینی ئەم هۆشیارە خەریکە زیا ئەبێ ینی زۆر جار ئەو منداڵە ئەوە ئەهێنێ هەندێک لە کێشەکانی خۆیان وەلاوە بنن یان لانی کەم ئەگەر نیانتوانی بەلایە بنن هەندێک لەو کێشانەی کە هەیەە لە بەرچاوی منداڵەکانە زەقی نەکەنەوە لە دەرفەتێکی تر لە شوێنێکی ترا ئەسڵەن جاری وایە کە مرۆڤی کورد گەیشتە مەرحەلەیە کە تووڕە بوو یا گرفتێکی بوو لەو دەحسا ناتوانێت بڵێ ئەمە منداڵە ئەمە خەزور ئەمە خەسووە ئەمە خۆی پێ کۆنترۆڵکردن نیە ئەساسەن ئێمە کێشەمان هەیە لەگەڵ مامەڵەکردنمان لەگەڵ دۆخە نائاسایەکانی دەروونی خۆمانە بە تایبەتی هەڵچوون تووڕەبوون لەو کاتە هونەری کۆنترۆڵکردنی خۆمان تۆزێک لاوازە. ئەشوترێ تۆزێ کۆمەڵگای ئێمە توڕەین، کۆمەڵگایەکی توڕەین. لە ڕووی ژیانی کۆمەڵایەتی مناڵەوە، بۆ نموونە مناڵێکی چوار ساڵ، شەش ساڵ یان هەتاوەکو کۆتایی تەمەنی موراهیقی کە 17 18 ساڵیە، چ کاریگەریەک لەسەر ژیانی کۆمەڵایەتیەکەی دائەنێت؟ تۆ لە ماڵەوە دایک و باوکت بینیوە شەڕ و دەمەقاڵێیان هەبووە یان توندوتیژیان بەرامبەر یەکتری کردووە، لە ڕووی دەروونیەوە کۆمەڵێک کاریگەری وەرئەگرێ ئەم مناڵە، بەڵام چۆن ئەمە ئەگوازێتەوە بۆ پەیوەندی نێوان کەسی، پەیوەندیە کۆمەڵایەتیەکانی کە لە کۆڵان ئەیبێ، لە ناو مەکتەبا ئەیبێت، لەو کاتەیا کە توندوتیژیەکە هەیە چ کاریگەریەک دروست ئەکات؟ بەڵێ ئێمە کە باسی منداڵەکەین سێ قۆناغە، شەش ساڵی یەکەم، شەشی دووەم، شەشی سێیەم. شەشی یەکەم ئەوەیە کە پێش قوتابخانەیە، ڕەوزە و ماڵەوە و ساوا بوون و تا گەورە بوون. شەشی دووەم قوتابخانەیە، شەشی سێیەم قۆناغی هەرزەکارییە. بۆ لە قۆناغی هەرزەکاری خۆ قوتابخانەشی لەگەڵایە، بەس لەگەڵای کێشەیەکی دێتە ناو ژیانیەوە. هەر یەکێک لەم قۆناغانە تایبەتمەندی خۆی هەیە. هەر کێشەیەک لە خێزانا هەبێ نەک شەڕ، جیاوازی لە بیر و بۆچوونە، جیاوازی لە پەروەردەکردن، جیاوازە لە ئاراستەی فیکریە، تەئسیر لە لایەنی دەروونی و کۆمەڵایەتی و فیزیکی و جەستەی منداڵەکەش ئەکا. بەڵام لە قۆناغی بێگومان قۆناغی شەش ساڵ یەکەم کێشەکان زۆر زۆرە، لە قۆناغی دووەم کەمتر، بەڵام لە قۆناغی سێهەم زیاتر. بەڵام زۆر جار باسەکەن مناڵە گەورە بێ بیری ئەچێتەوە. نا هیچ کاتێ بیرچوونەوە نییە، بەڵکو هەڵی ئەگرێ لەگەڵ کەسایەتیشا گەورە ئەبێ و نەک بیری ناچێتەوە، بەڵکو ئەبێ بە کۆمەڵێک گرێ، کۆمەڵێک حاڵەت و ڕەفتاری سەیر و نامۆ لە منداڵەکە بۆ نمونە لە لایەنی ئیجتیماعیەوە ئەگەر چی باسمان کرد حاڵەتە زیاتر ڕەنگدانەوەی دەروونی هەیە بەڵام لە منداڵە چی چۆن پەیوەندی کۆمەڵایەتیەکان ڕێکەخات بە تایبەتی لە دەرەوە ئەم منداڵە ئەترسێت تێکەڵی خەڵک بێت ئەترسێ بپرسن دایک و باوک و چۆنە کێشەکانیان حەل بوو چونکە زۆر جار ئێمە ئەو کێشەمانەیە کێشەی نێوان ژن و مێرد نەک ئەوی بەرچاو منداڵەکانەوە خۆمان کۆنترۆڵ ناکەین زۆر جار ئەگاتە دەرەوەی خێزانەکەش. کەسانی نزیکی خێزانەکە حتا دووریش ئاگاداری کێشەی دایک باوکەکە هەن زۆر جار ئەم پرسیار لە منداڵەکە ئەکەن لە دایک و چۆنە باوک و چۆنە ئیتر زۆر ئەترسێت لە وەڵامی ئەم پرسیار ئەمە یەک دووهەم لە قوتابخانەیە کاتێک باسی دایک و باوک کرد باسی ڕێز و ڕەوشت دەکرێت ئەم منداڵ هەمیشە گوێی دائاخات هەمیشە ئەترسێت توش دڵەڕاوکێ ئەبێت باشە حاڵەتێکی تر کە زۆر جارە بینی منداڵەکان کاتێک لە ماڵە کێشەیەکیان هەبێت باوک و دایکی ئەوانێ هەست بە نائارامی و دوودڵێکی زۆر زۆر ئەکا بۆیە ماڵەوە بە شوێنێکی ئارام دانانێ دایم بە شوێنێکی پەناگەیەکی دەروی ماڵ ئەگەڕێت تەبیعی لە شەش ساڵ یەکەمە ناتوانێت تۆ مناڵێک لە کوێ بتوان بچێت دەرەوە شەش ساڵی دووەمیشی کەمتر ئەتوانێت بەس لە شەش ساڵی سێیەمە کە چوو ناو قۆناغی مراهقی و هەرزەکاری ئەم منداڵە بە شێوەیەکی نائاسایی ڕۆگاتە دەرەوە کاتەکان بزەبت ئیتر دەرفەتی پێ ئەدرێ خوا خۆیەتی چونکە گەورەش بووە دەرفەت لەبەردەستی بچێت ناو کۆمەڵگاوە تەبیعی منداڵێک لە ماڵەوە هەست بە نائارامی بکات لە کۆمەڵگاشە کۆڵان و دەرەوە و هاوڕێکانی شوێنێکی ئارام و دڵنیاکەرەوە نین بۆ منداڵەکە ئەو کاتە هەم لە ماڵەوە کێشەیە هەم لە دەرەوە کێشەی هەیە کێشەکانی زۆر زۆر زیاد ئەبن ئەم حاڵەتێک حاڵەتێکی تر ئەبین لە ڕووی ئیجتیماعیەوە ئەو منداڵە زۆر جار یا وەکو تووشی گۆشەگیری دێت کە یان بینین دایک و باوکیان کێشەیەکی لە ماڵەوە یا وەکو تووشی شەڕەنگێزی ئەبن زۆر جار پەنا ئەگرن لە هاوڕەکانی تێکەڵ نابن جۆرێک لە anti social بن تێکەڵ نابن بەگومانن حاڵەتێکی ترمان هەیە ئەوە نەبێ تاقەتە بن لەبیر لە دایک و باوکیانم کەنەوە بۆ ئەوەی کە ئەم بێتاقەتی و نیگەرانی خۆیان دەرکەن لە دەرونی خۆیان تووشی شەڕەنگێزی و لادان ئەبن بۆ ئەوەی ئەو حاڵەتیان بیرچێتەوە لە کاتێکا ئێمە وازانین مرۆڤە شەڕەنگێزە بەس لە ڕاستیا مرۆڤە ئەم منداڵە با بڵێین گیرۆدەی کێشەکانی دایک و باوکیەتی لە ماڵەوە لە بیریایەتی خوایە تۆ بڵێی دایک و باوکم جیا ئەبن و جیا نابن و نەتیجەی ئەم شەڕە بۆ کوێ ئەچێ یانی تەنها شوێنی ئارامی هەمیشەیی مرۆڤ ماڵەوەیەتی کە تۆ ماڵەوەت نائارام بوو بەترسی بیت قوتابخانەش بێگومان بەدیلی ماڵەوە نییە. کەواتە ژیانێکی کۆمەڵایەتی ئاسایی نابێت. لە توێژینەوەیەکی گۆڤاری Youth and Adolescence لە ساڵی 2012 بڵاوکراوەتەوە دەرکەوتووە کە شەڕ و توندوتیژی باوان پەیوەندی ڕاستەوخۆی هەیە بە ئاستی کەمنرخاندنی خود، خۆبەکەمزانینی تاک لە ژیانی کۆمەڵایەتی و پیشەییدا. ئەم مناڵە بێگومان ئەم هەرزەکارە لەبەرئەوەی لە ماڵەوە نائارامی هەیە و لە دەرەوەش بە دوای ئارامیەکەی ئاگەڕێ بێگومان ئەکرێ بە زۆر تێکەڵ بوون بێ یان بە گۆشەگیر بوون بێت. لێرە شتێک چۆ ڕوئەیە کە یەتە ناو خێزانەوە حاڵەتێک شتێک سەرنج ڕاکێش ڕوئەیە زۆر جار کە دایک و باوک کێشە هەیە منداڵەکە تێوەئەگلێنن لە کێشەکانیان. بە تایبەتی دایک منداڵەکە بەرەو خۆی ڕائەکێشێت چونکە پەیوەندی حەزی لە لایەنگیریەکە هەیە. بێگومان بە تایبەتی لە 6 ساڵ و یەکەم و دووەمە منداڵەکە زۆربەی کاتەکانی لەگەڵ دایکایەتی زیاتر لەژێر کاریگەری دایکایەتی باوکەش ئەمە پێی پێی نیگەرانە بێت لە هەندێک کێشە منداڵەکە پشتی دایکی ئەگرێ باشە ئەو کاتە باوکەکە کاتە ڕۆبەڕووی دایکی بووەوە ڕووبەڕووی منداڵەکەش ئەبێتەوە ئەمە ئەمە خراپە لایەنێکی تریش بۆ سەرنجڕاکێشانی منداڵەکە، ئەوجار باوکە یا دایکەکە هەنێ offer تایبەت پێشکەش بە منداڵەکە ئەکەن، هەنێ چاوپۆشی تایبەتی پێ ئەکەن، ئەمە خراپە لە ڕووی پەروەردەیەوە، بەڵام بۆ سەرنجڕاکێشان و بۆ ڕاگرتنی دڵی منداڵەکەن، بۆ ئەوەی تەڕەف بێ لە بەینی یەکێکانە، ئەوەندە شتی زیایی پێن، بۆ نموونە مۆبایلی زیادی کاتی free زۆر پێ ئەدەن، ئەمە لایەنی تەربەویەوە زۆر زۆر تەئسیر لە منداڵەکە ئەکا بەڕاستی. بۆیە موهیمە یانی ئاگاداری ئەم خاڵە بین. کە منداڵەکەمان هەیە وەک ئەوەی کە ناتوانین لانیکەم ئەگەر لەبەرچاوی ئەوانە کێشەکان نەکەین تەوە نەگرین لە کێشەکانی خۆمانە ئەو چکۆ منداڵە بەڕاستی گوناهێکی نیە لەو کێشە. چونکە هەنێک جار بەداخەوە لە تەمەنی هەرزەکاریە ئەیانکەن بە تەڕەف یانی زۆر جار خودی مناڵەکانیش هەرزەکارەکەش ئەیەوێ ناوبژیوانیەک بە ئەنجام بگەیەنێت. کۆتا پرسیارم ئەوەیە لە ژیانی هاوسەرێتی لە داهاتووە چ کاریگەریەک دائەنێ؟ کوڕێک کە لە مناڵیا بەس شەڕ و شۆڕی بینیوە مەسەلەن هەندێک جار دایکی لە هەنێ حاڵەتی ناخۆشا بینیوە باوکی لە هەنێ حاڵەتی تووڕەبوونا بینیوە ئایا ئەمە لە ڕووی دەروونیەوە کۆمەڵێک گۆڕانکاری دروست ئەکا بەڵام لە ڕووی ژیانی کۆمەڵایەتی کە لە هاوسەرگیرییا ئەیبێت چ کاریگەریەک دائەنێت؟ بەڵێ ئێمە ئەگەر کچێک یا کوڕێک بۆ نمونە دیمەنی شەڕی دایک و باوکە بینن یا ناکۆکی یا وشەی نەشیاو یەکەم ئەمە وەکو ئیزافەیەکی تر بۆ خاڵەکانی پێشوش هەندێک جار وشەی نەشیاو و هەندێ وشەی سێر و سەمەرە لەم منداڵە ئەبینین لە دایک و باوکە وەریان گرتووە چونکە مرۆڤی مرۆڤی ئێمە کە تۆڕە ئەبێ بە تەنها جەستەیش ناکە دەمیشی توندتیژی لەفزیش ئەنوێنێ ئەمانە ئەگوازرێتە بۆ منداڵەکە منداڵەکە ئەمە بەکارێنێ ئەمە دووهەم کە گەورە بوو بە تایبەتی کچەکان کاتێک باوکیان نەبینن خراپن هەمیشە وێنەیەکی زۆر خراپی پیاو لایان هەیە بە گومانن لە هاوسەر بە گومانن لە پیاو چونکە وێنەی ئایدیالی ئەوان کێ بووە؟ باوکیان بووە کە باوکیان بووە ئەترسن لە هاوسەرگیری ئەترسن لە پیاو بۆیە قەلەق و دڵەڕاوکێ دوو دڵە بن کاتێک هاوسەرگیری بکەن درەنگ هاوسەرگیرەکەن بە قورسی هاوسەرگیری کوڕەکانیش بە هەمان شێوە وێنەیەکی خراپیان هەیە بەرامبەر بە ژن یا بە یا بە هاوسەرگیری یعنی زۆر جار ئەم کوڕ و کچی ئەو خێزانانەی کە لە کێشا گەورە بووبن درەنگ هاوسەرگیریەکەن. بێجگە لە درەنگ هاوسەرگیریەکە فکرەیەکی کەش هەیە ئەڵێن هەنێک جار زوو هاوسەرگیریەکەن بۆی ڕزگاریان بێ لەو جەوە ناخۆشەی کە لە ماڵەوە هەیە. بزەبت من کەیسم هەبوو حاڵەتی وام هەبووە بۆی لەو دۆخە ڕزگاریان بێ وەکو بەدیلێک بۆ هاوسەرگیری بەڵام منداڵێک کوڕێک زۆربەی کاتەکانی لە دڵەڕاوکێ و لە وشەی نەشیاو و لە پەیوەندێکی ناتەندروستی خێزانە گەورە بووبێ ئەم کوڕە ناتوانێت مەسئولیەتێکی باشی ئیجتیماعی دەرونی هەڵگرێت لە هاوسەرگیرەکە بۆیە تووشی گرفت ئەبن لە کاتی پرۆسەی هاوسەرگیرەکەشە. زۆر سوپاس بۆ بەڕێزتان ئەرکتان کێشا بینەرمان بن بەردەوام ئەبین. بە ئاگابوونی باوان لەو کاریگەریە ڕاستەوخۆیانەی کە لە مناڵا ئەیبیننەوە لە ڕەفتاریا کاتێک کە توندوتیژیان بەرامبەر ئەکرێت، وە یاخود ئەو کاریگەریە ناڕاستەوخۆیانەی کە لە ڕەفتار و نمرەی قوتابخانە و تێکەڵاوبوونی کۆمەڵایەتیە لە مناڵەکانا ئەبینرێت یارمەتیەکی زۆری مناڵەکان ئەیات لەوەی کە بەرەو چارەسەریەکی گونجاوی بەرن چونکە زۆر جار چارەسەریەکە لە دەستی دایک و باوکا نامێنێت پێویست بەوە ئەکا کە سەردانی کەسی پسپۆڕ بکەن بە تایبەتی کاتێک کە مناڵەکە تووشی دڵەڕاوکێی زۆر ئەبێ یاخود تووشی خەمۆکی ئەبێت. جگە لەمە هەندێک جار لە چارەسەرکردن و یارمەتیدانی مناڵە کە ئەم بارودۆخەی بۆ دروست دەبێت پێویست بە کەش و هەوایەکی ئارام ئەکا کە لە ماڵەوە هەبێت کە لێرەیە زۆر جار پێویست بە چارەسەرکردنی دەروونی ئەکا بۆ باوان یاخود پێشنیارکردنی ئەو ڕێکارانەی کە پێویستە لە پەروەردەکردنی مناڵە بە ئەنجام بگەیەنرێت. بەم شێوەیە بەرنامەی دەرووندروستیمان پێشکەش کردن. کاتێکی خۆش.